ئەبوبەکری میسکی هەبووە، خۆی ناوی هەر ئەبوبەکری بەزاز بووە، دوای ئەبێ بە ئەبوبەکری میسکی. ئەم ناوەی بۆچی وای لێیە؟ ئەم کابرا قوماش فرۆش بوو لە بەغداد، قوماشی ئەفرۆشت. ئەگەڕا بە کۆڵان و گەڕەکەکانا، خەڵک قوماشی لێ ئەکڕی، ڕۆژێکی ئافرەتێ بانگی ئەکاتە ژوورەوە، ئەڵێ ئەمەوێ قوماشت لێ بکڕم. دەرگای لەسەر دائەخا و خۆی بۆ ئەکاتەوە و ئەڵێ ئیلا بێ زینام لەگەڵ ئەکەی. ناشیکەی هاوارەکەم ئەڵێم بانگم کردە ژوورەوە قوماشی لێ بکڕم پەلامار مەیەوێ زینام لەگەڵ کە. ئەڵێ باشە لەگەڵ تەیکەم هاوار مەکە بەس پێم بڵێ تەوالێتەکەتان لە کوێیە شوێنێکی پیشانەدا. ئەم پیاوە ئەچێ چی پیسایی لێی لە خۆی هەڵەسوێ لە سەر و گێلاک و جسمی خۆی ئینجا یەتە دەرەوە بۆ لای ئافرەتەکە ئەڵێ دەی با بیکەین. ئافرەتەکە لوتی ئەگرێ ئەڵێ بڕۆ دەرەوە بڕۆ دەرەوە. ئەمیش دێت دەرەوە لە ماڵەکە قوماشەکانی هەڵەگرێ و بەرەو ماڵەوە ئەڕوات بەلای هەر کەسە ئەچێ لوتی ئەگرێ ئەوە گەنە چیە لێتیە دووری ئەخەنەوە لە خۆیان. ئەفەرمێ ئەمە ڕواتەوە ماڵەوە خۆی ئەشۆرێ و ئیسراحەت ئەکا ئەخەوێ لە خەویا یەنە خەوی دیارە اللە جل جلالە لە ڕێی مەلایکەتێکەوە ئەینێرێتە خەوی پێ ئەفەرمێ تۆ خۆو پاراست لە ترسی اللە و لە تاوان نەفسی خۆت گرت ئە بەو کارەش اللە جل جلالە تۆ بۆن خۆش ئەکا بۆ هەتا هەتا فەرمێ لە خەو خەبەری ئەبێتەوە بۆنی میسکی لێیە چی بیر ئەکاتەوە میسکم لە خۆم نەیاوە ماڵ پڕ بووە لە بۆنی میسک هەڵەسێ ئەچێت دەرەوە سەیرەکا هەر خەڵکەو لێی نزیک ئەبێتەوە بۆنیەک چیەو بۆنە خۆشە ئیتر لەوەوە ئەڵێ لە ناو ئەهلی بەغا پێیان ئەوت ئەبوبەکری میسکی.